لەکۆبوونەوەی وەزیرانی جەرەوە یەکێتی ئەوروپا وەک حکوومەتی سوید پێشنیارمان کرد کە دەبێت گەماروی چەک و پێداویستی سەربازی بخرێتە سەر تورکیا لەلایەن تەواوی وڵاتانی یەکێتیەکە. بەڵام تاوەکو ئێستا هەموو ڕێگاکانمان بەتەواوی نەبڕیوە، واتە بە ئەنجامی تەواو نەگەیشتووین. بەڵام زۆرێک لە وڵاتەکان پشتگیری لە بۆچوونەکەی ئێمە دەکەن و زۆرێک لە وڵاتانیش خۆیان گەماروی پێنەدانی چەکیان خستۆتە سەر تورکیا. ئێمە وەک سوید چەند ساڵێکە هیچ فرۆشتنێکی چەکمان بۆ تورکیا نەبووە. هیچ بەربەستێک نییە لە داهاتوودا ڕێگر بێت گەمارەکانی سەر تورکیان زیاتر بکرێن. ئێستا سەرجەم وڵاتانی یەکێتی ئەوروپا تەنیا باسمان لە هێرشەکەی تورکیای بۆ سەر ڕۆژاوای کوردستان و سووریا و پرۆتستۆی دەکەین. ئێستاش هەوڵەکانمان زیاتر و پێداگریمان لەسەر یارمەتیدانی مرۆییە بۆ ئەوانەی بریندارن یاخود ئاوارە بوون بەهۆی هێرشە سەربازیەکەی تورکیاوە. من پێم وایە ئەردۆغان دەبێت گوێ بگرێت بۆ بڕیارەکانی جیهان سەبارەت بە هێرشە سەربازەکەی و دەبێت دەست بەجێ ئەم هێرشە ڕابگرێت.